بەشێک لەو هاونیشتیمانیانەی لە گوند و شارۆچکەکانی سەر سنووری باشووری کوردستان نیشتەجێن، بەهۆی گرفتی کەمی سووتەمەنی پەنایان بۆ داربڕین بردووە و بۆ خۆگەرمکردنەوە سۆپای دار بەکاردەهێنن. داران لە مڵکی خۆ دێنین لە لای کوێستانی بە وڵاخیان دێنینە تا سەر جادە و لەسەر جادەشیان بە ساری خۆ دێنینەوە ماڵێ خۆ ئەدەبێ شش حەوت نەفەران پەیدا کەین هەتا دارەکەن بۆ دێنەوە ماڵێ نەوتێن نادەنێ نەوتەکە شێوا گرانە بە چ بکڕین خۆڵای مەحاشەوە گرتووە چوە دەستی بایعی کردووە دەستی قەرزانی کردوتەوە. ئەمساڵ بە بەراورد بە ساڵانی ڕابردوو لە باشووری کوردستان زووتر بەفر و باران باریوە و ناوچە شاخاوییەکانیش پلەی گەرمیان زۆر دابەزیوە. ئەمەش پێویستی هاونیشتیمانیانی بە هۆکارەکانی خۆگەرمکردنەوە زیاتر کردووە. نەوت نیە خەڵکەکە ناچارە ئەوجا ئەوەی موچە خۆریشە موچە نایە ئەو قەیرانە دارایە وای لە خەڵکی کردووە هەم بێ موچەیی هەم بێ نەوتی خەڵک ناچارە پەنا بۆ داران ببا دارەکەش تەقریب بڵێن ئەوەی داری وشک پەیدا دەبێ ئەو بۆی بکرێ داران بێنی ئەگەر نا خۆ تۆ بۆت نیە داری تەڕیش ببڕی خەڵک چ بکا یان دەبێ نەوتی بۆ دابین بکرێ یان دەبێ خەڵک خۆ ناکرێ لەسەر ما ئەو خەڵکە بمری دووکەڵێکی زۆر دەبینم بەیانیان کە دەردەچم بۆ ئیشێ لەگەڵ پار و پێرار جیاوازیەکی یەکجار زۆری هەیە. زۆربەی ئەو هاونیشتیمانیانەی دار دەبڕنەوە، بۆ ئەوەی ڕووبەڕووی لێپرسینەوەی یاسایی نەبنەوە، داری ناو باغەکانیان دەبڕن و لەبڕی دارە بڕاوەکان بەڵێنی چاندنی داری دیکە بە پۆلیسی دارستان و ژینگە دەدەن. ساڵانی پێشووتریش ئەو شتانە هەر هەبووە، داربڕین هەبووە لێرە و لەوێ، بەتایبەتی لە شوێنە دووردەستەکان لەگەڵ نزیکبوونەوەی وەرزی سەرما، بەس ئەوەی ئەوساڵ بە ئەگەری نەبوونی دابینکردنی سووتەمەنی و قەیرانی دارایی وای کردووە کە لەوانەیە حاڵەتەکە تۆزێک ڕوو لە هەڵکشان بێ، لە ڕێگەی دادوەری لێکۆڵینەوە بڕی سزایەکەی بۆ دیاری دەکرێت، جا چ بە قەرەبووی مادی بێ یاخو بە سزای گرتن بێ. هەندێک لە هاونیشتیمانیانی سەر سنوور کە سۆپای داریشیان دانەناوە، لەبەردەم ماڵەکانیان داری بڕاوەیان لەسەر یەک کۆکردۆتەوە، بۆ ئەوەی ئەگەر تووشی کەمی سووتەمەنی بوونەوە سوودی لێوەربگرن. ڕۆژ لە دوای ڕۆژ لە ناوچە شاخاویەکان نرخی سووتەمەنی لە بەرزبوونەوەدایە، حکومەتی هەرێمی کوردستانیش هیچ وادەیەکی دیاری نەکردووە بۆ دابەشکردنی سووتەمەنی بەسەر هاونیشتیمانیان، ئەمەش وایکردووە بەشێک لە هاونیشتیمانیان بە ناچاری بۆ خۆگەرمکردنەوە پەنا بۆ داربڕین ببەن. فەرمان چۆمانی، رووداو، هەڵشۆ.